سەرکردەکانی نیمچە دوورگەی کریمیای نزیک لە رووسیاوە دەڵێن ئەو بەناو کۆکردنەوەی بەشێکی سەربازی هێزەکان لەو نیمچە دوورگەیە کەلکێنراوە بە رووسیاوە کۆتایی هاتووە، بەڵام یەکێک لە ڕێبەرانی مافی مرۆڤ کە پشتیوانی لە تەتەرە ڕەسەنەکانی کریمیا دەکات بێ ئەوەی ناوی بووتێت قسەی بۆ کردوین و پێی وایە زانیاریەکانی بە سەربازکردن بەردەوام لە ئارادایە. لەسەر بنەمای ئەوەی کە پیان وتوم ئەو داواکاریانە دەهێنە بەر ماڵی خەڵکەکە. خەڵک لەوە گەیشتون کە هەر کەس لە دەرگایدا هاوڕێ نییە. زۆر جار هەر نایکەنەوە. جارەوایە ڕۆسیەکان دەچن دەڵێن یارمەتیمان پێویستە کە دەیکەینەوە بانگهێشتنامەکەیان دەدەنێ. سەرۆکی ئۆکرانیا زێلێنسکی لەگەڵ ئەو بۆچوونە هاوڕایە. دۆخی کریمیای داگیرکرا و کارەساتبارە. زانیاریەکان سەبارەت بە وەرگرتنی تەتەرەکانی کریمیا لە ڕیزەکانی سوپای رووسیا پشتڕاست کراوەتەوە. زۆربەی ئەو بانگهێشتنامانە دەگاتە دەستی تەتەرەکانی کریمیا. چالاکوانانی مافی مرۆڤ داوا لە خەڵکەکان چاوپۆشی لە بانگهێشتکردنەکان بکەن و نەچنە ئەو شوێنانە. باشترە خۆت لە کۆبوونەوە گشتیەکان بە دوور بگریت تاوەکو نەبیتە قوربانی کۆمەسیارە سەربازیەکانی رووسیا. هێڵی پەیوەندی تەلەفۆنی هێزە ئاسایشەکانی ئۆکرانیا کراوەیە و ئەو پیاوانەی لە پێشەوەی شەڕەکاندان دەتوانن پەیوەندی بکەن و خۆیان بدەن بەدەستەوە. زۆرێک لە تەتەرەکانی نیمچە دوورگەی کریمیا کەوتونەتە کۆچکردن. هەندێک لە پیاوانی تەمەن 18 بۆ 50 ساڵ ئەوانەی پارەیان هەیە یان کەسێکیان لە دەرەوەیە هەوڵیان داوە لە ڕێگای جۆرجیا و کازاخستانەوە بشنە دەرەوە. بەرپرسانی ناوەندەکانی تەتەری کریمیا پێیان وایە ئەو بە سەربازکردنە ڕێگەیەکە بۆ لە ناوبردنی بەرخودانی بزوتنەوەی تەتەرەکانی کریمیا لەسەر دوورگەکەیە. ڕووسەکان دەیانەوێت لەسەر دەستی ئۆکرانیەکان تەتەرەکانی کریمیا لە ناو ببەن. ئەوە گونجاوترین ڕێگەیە بۆ ڕووسەکان چکە دەیان پیاو لە هێڵی پێشەوەی شەڕەکان و شوێنە مەترسیدارەکانن. تا ئێستا ڕوون نییە چەند کەس لە تەتەرەکان چوونەتە ریزی سوپای رووسیاوە. چالاکوانان ئەو بە پێشەکاری مافەکانی مرۆڤ ناوە بن لە کاتێکدا لە ڕێکەوتن نامەی جنێڤدا هاتووە کە داگیرکە ناتوانێت خەڵکی و ناوچەی داگیری کردووە بکاتە سەرباز. لەو بارەیەوە نوێنەری ڕێکخراوەکانی دیکە و هیومەن ڕایتس وۆچ ئەم بابەتە و تاوانە جەنگیەکانی دیکەی رووسیا دۆکومنت دەکەن. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا بۆ راپۆرتی بۆ لێسیا باکالیتا، واشنگتن.